بەردەوامی ڕاوکردنی ئاسک و باڵندای کێوەکان ئەمڕۆ ڕێکخراوی ژینگە دۆستانی دەڤەری گەرمیانی هێنایە دەنگ و ئەوان لە ڕێگەی ڕێپێوان و خۆپیشاندانێکەوە پەیامی خۆیان ئاراستەی سەرۆکایەتی هەرێمی کوردستان و پارلەمانی کوردستان و حکوومەتی هەرێمی کوردستان و دەستەی پاراستن و چاکردنی ژینگە و ئیدارەی ناوچەکە کرد. دیارە ئێمە زۆر هەڵمانداوە لە لایەنە پەیوەندیدارەکان و خەڵکان ئاگادار بکەین لە دیاری ڕاوکردن لە ناوچەکەیە. بەڵام ئەمڕۆ ئەوەی مەبەستمانە گرتوونەیەک بۆ خەڵکی نیشان بدەوە بۆ لایەنە پەیوەندیدارەکان بڵێن کە ئێستا مەترسی لە ناوچوونی باڵندە واژەڵە کێوەکان لە ناوچەکەمانە مەترسی قڕبوون و ناوچوونیان لەسرە بۆ ئەم ڕێپێوانەمان ئەنجامداوە و داوە لێرە یادا شتێکمانێداوە لایەنە پەیوەندیدارەکانە کە سەرۆکی حکوومەت و هەموو لایەنەکان بۆ ئەوەی بتوانن چیتر بێئاگان نەبن و خەمی ژینگەی ناوچەکەمان بخۆن. ژینگە دۆستان نایشارنەوە کە خڕکردنی ئاسک و باڵندای کێوەکان و پیسکردنی ژینگە دەستی بەرپرسانی حزبی لە پشتەوەیە. وەڵا لە ڕاستیە ڕاوکردن ئێستا بووەتە دیاردە لەوە نەماوە بڵێ ئارشتێکی ئاسایە وای لێ هاتووە یعنی کەوێتە حاڵەکاتی خەتەرات کەوێتە قڕکردن. ئەمە هەنگاوێکی مەدەنی مەکوتمانتە بێ بەڵام من ڕێگە چارە لە لای حکوومەتە کە ئەم ڕاوچیانە کە دەستی حزبیان لە پشتەوەە دەستی کەسانی بەرپرسیان لە پشتەوەە ئەم دۆخی هەرێمیان قۆستۆتەوە بۆەوەی کە بێزمانەکان دووبارە بێزمانیان کەنەوە ئێمە زمانی بێزمانەکانین ئەمڕۆکە هاتووین ومێ دەکەین چاوان لێمان بێ. ژینگە دۆستان لە نێوەندی ڕێپێوان و خۆپیشاندانەکەیاندا جەختیان لەسەرەوە کردەوە کە پێویستە دادگایەکی تایبەت بە ژینگە دروست بکرێت تاوکو لە ڕێگەیەوە هەر کەسێک کە ژینگە تێک بدا یا خۆت ژینگە بشێوێنێ دادگایی بکرێ. جەختیشیان لەسەرەوە کردەوە کە پرۆژه یاسای ڕاوکردن لە هەرێمی کوردستان پێویستە لەلایەن پەرلەمانی کوردستانەوە دابڕێژێ بە هاوکاری پسپۆران و ڕێکخراوەکانی نێوخۆی و نێودەوڵەتی. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.